این جواب رو اینو بسیر آیا آيه مسلمان اگر در صلات یه بوده بر بوق بون و نباقی اسرائیل هر بر واضحی بلین حماس و آه غزه باقی إسرائيل در دا صلات در بناه غزه جولا کبوه و بیا در صلات کبوه چی روی ایا؟ چی روی ده؟ پسیار که و چی روی؟ جاری بگر اینو میجوی خوامان الله عليه وسلم لفتح مكة چی کرد؟ برانبر بو کسانی نزّيّك ترين وعزيز ترين كسراني عنكشت وخوّي عن درب دلو أوراكر. شو تعامل اللي مسلمان للو تكى هذا بزب زيترين لكاتي هزا ظلمناك؟ 20 من النبي عمر خواص الله عليه وسلم لكاتي فتح مكة. إمام عمر لفتح قطّة؟ شو كر؟ كيف كر؟ شى كي دعير كر؟ صلاح الدين ايوبي لفتح قدس او رزقالك اخر <applause> قدس آه كاتي يا كم جا لان صليبيا كان وداي الكرا من جنوسان الين لي كم روجا حفتا هزار ديلي مسلمان سر براو بجورك لزورك لك والله انا كاني قدس جوغلي بس توخي بيني مسلمان ا آه ام قدس دواي هشتا وهش صال جنجي صليبي ومسلمان ابي چنكه سي تركو جرابي لمشرا كاتكا صلاح الدين ايوبي يتورزغادي كا چنكه سي گشت هيچ مسلمن للوتكي دا صلاتا زوربة بزئي زوربة باخلاق پرنسيبي جنگي هبو يعني با بو باخلاق جنگو هيچ كسي هيچ هزگ لسر زويا لاستي اخلاقي جنگ كردنا ناتوانه بقاتو باسي اسبان مسلمانان دا سردبي پیغامړ تا کوتای اگر غزا جوړه لګبوه بران برکه د صلاته زورګه حماس بوید <applause> حماس لمه وې سي روجا زورینه او صحنوري غزا کوتدست نو زده مستوطنو شونې نشته جوړه چې جوړکې کوتدز که همي دایر کړي زویکان یې دایر کړي دوی 267 هەر بە یاساانیو دەوڵەکەەکان نەک باسی موسڵمان بەبی یاسانو دەوڵەتەکان لە دوای 16۶ەوە هەر زەویە ئیسرائیل چوتە ناوی داگیر کراوە. هیچ خۆی نییە بێ بگەڕێتەوە. ئەو شوێنانە هەمووو و شوێنان کەی موسڵمانان و بەپی ڕێکەوتن نێو دەوڵەتەکانی جاریکترە لەم هی مسلمانەک بەپی بۆچو نیەمەی مسلڵانکەڵێن هەموو فڵەسی هی موسڵمان. هەر ئەە ڕێکەوتە نێو دەوڵەتەکان و بە بڕیاە نێو دوڵێتیەکان کە گرتی چی لێکردن. ئەگەر حمما ۆک و ئەوان تەعاامولەکەن لەگەڵ مەدەنی لە کوشتنی ڕەمیکردن و کوشتن و عزیادان ڕودکردنەوەی مەدەنی و بەو هەموو چەکوتەباڵەوە ۆ بەو هەم بە دەبەوە چون بە سەر دیلی دەست بەسرراوە ژن و مناڵە کوژن ئەوان واان بکردە پ زاریانەکوش لەماوە سێ ڕۆژە ئەو ژمارە مەدەنی لەو فشا کوژرا بە هەموو لێکەکەوڵینگانی پۆلیسی ئیسرائیلی خۆی دواتر لێک کۆرننیەکانی ڕۆژنامەوانەکانی CNN و زۆرێک لە ناڵ معتەبرگانی جیان بەعتررافی سربازە ئیسرائیلەکان خۆیان کە بەشداربوون لە تۆبناان بەماڵەکانەوە لە شەپۆکان و لەو تسە و لە لەو شوکەی کە بۆ ئیسرائیل دروست بووبوو هەموو ماڵەکانی بە فرۆکە و بە تۆپ تەخت کردووە کە پڕ بوو لە مەدەنی ئیسرائیش و سبازی حمازی چوببوونە و شێنانە. لە ناو برردنی سەربازەکان بەساڵ هەچی ماڵە کاولیان کرد بە ئێف شانزاە و بەهین دواتر بە لێکۆلەکە دەرکە و کوژرااوەکان ئەووان بەچی هەمووی لەدلێت و سواوەوانن کە ئەمە چکەکانی ئەووان نەبوونچەێککی فڕۆکەوا نەبوو. لێرۆتی ئەگەن هەرتا بە بەراوردکردنی دیلەکان دیلەکانی زایۆی لە لای حماس چۆن ئەپارێزرێوە چۆن بەخێ وەکرێن و چۆن خزمەت دەگرێن. زیندانەکانی فەڵستین تا ئێستادە زیندانی لەژە ئەشکەجا کوژراوە. لەو ڕژە هاوتی ئۆکتۆوبەر ڕوێت تا ئەمدەکە نەکارەبانیان هێ تەلەزیۆنیانانی هەچیشتەلیان سنددونونەتەوە برسیکردنیێکی موومەنهج، لێدان و ئازیاددانێکی موومەنهەج وەزیری داخلی وڵاتەکە بە ڕسممی ئەچێ بۆ سەردانی زینددانەکان بە ویدیو کامر و کەناڵەکانەبا لەگەڵ خۆیان بۆ ئەوەی بەعاالەمی بڵێ، آديب زانم إجراءاتي عزبداني درونيان بجواني دسبېغه نه کوي تصوير يک ځې پېکراي اخر له ولادانو په دې ځې تصوير د ځې پېکراو نن زنداني عزيته ان او شي له نه خير او مافي مروهيت ولا يالله بالي كن نه ام هر به رسمي بو ايهاني مسلمان كاميرو کنا لګاني بردو ته جوړه و هر زنداني غيبه نه بيستري بس کرابه د سري نه وي کرابه بيسوچوار ساعته مارشي اسرائيل بدنږي چې برز لو شونه بۆی نەخەوییانە بێنە ئیسرائەت یانە بێ نااییت. بە ئاشکرا، ئەوە ئەخلاقی دەوڵەتێک کە ئەو هەموو هێزەی هەیە ئەو هەموووانایی هەیە هەووعاێش لە پشتێکی بەرامبەر گررووبێ. مسلمانان ئەگەر بقەی ئەوان دەسەڵاتیان هەبوایە ئای ئێمە قوبولمان ئەبوو جوولەکە ئاوای لێ بکرێت. لێر و لێر قوبولمانەبوو، دەیۆ ئەزانی بڕۆیتە سۆشال میدیایی ئیسرائیلی لەتیکتۆکیانە، چۆن بە شانازیەوە لەسەربازیان تا مەدەنیان شانازیەکەن بە سوکایی بە مەدەنی بە کوشتنی مەدەنی بە برسیکردنییان،هزاران ڤیددیوان بەڵاو کردوەوە کە نان فرایەن خواردن فرایەن گاەر بەکارەباەکەن بۆ بۆی ئییهانەیفلڵەسینیگام بکەن کە نانیان نییە کارەبایان نیێ ئاویانە.